ئۆلیسە چڵێس ئۆلیس زۆر چڵێس بوو. ژیرەی هەموو ڕۆژێکی دەدا بە شیرینی و شوکولات و هەمووی دەخوارد. بەشی کەسیشی نەدەدا، تەنانەت هاوڕێکانیشی. هەمیشە لە کاتی ژەمەکاندا دایک و باوک و برا چکۆلەکەی برسی دەمانەوە، چون بەر لەوەی ئەوان دەست بە خواردن بکەن، ئۆلیس هەموو خواردەمەنییەکانی لووش دابوو. ئۆلیس تێربوونی بۆ نەبوو، تەنانەت کاتی خەوتنیش خواردەمەنی دەبردە ژێر لێفەکەیەوە. بۆ منداڵێکی چڵێسی وەک ئولیس، خۆڕاگرتن لە ئاستی برسیەتی لە خوێندنگاش سەخت بوو، بەڵام ئەو چارەیەکی بۆ ئەم کێشەیە دیتبۆوە، گالیسکەیەکی لە خواردەمەنی پڕ دەکرد و دەیبرد بۆ قوتابخانە تاکو برسی نەبێت. کالیسکەی خواردەمەنی کەیک و شوکلات شیرینی کالیسکەی خواردەمەنی کەیک و شوکلات شیرینی دەیبەم بۆ قوتابخانە لوشیان دەم دانا دانا لوشیان دەم دانا دانا. ڕۆژی شتێکی سەیر ڕوویدا مامۆستا ئۆلیس و هاوپۆلەکانی برد بۆ سەردانی کارگەیەکی شیرینی لەبەر بۆنی شیرینی لیک بە دەمی ئۆلیسەوە نەدەوەستا. مامۆستا بە منداڵەکانی گوت. منداڵەکان، ئێمە بە یەکەوە سەردانی ئەم کارگە دەکەین. نابێ هیچ کامێکتان لە کۆڕەکە جیا بێتەوە، باشە؟ بەڵام ئۆلیس گوێبیستی ئەم قسانە نەبوو. ئەو لە دەرگایەکی نیوەتاکەوە دیمەنێکی سەرنجڕاکێشی دیتبوو. چەندە خواردەمەنی! ئەوەی ئەو دیتبووی عەمبارێکی پڕ لە شیرینی جۆراوجۆر و ڕەنگاوڕەنگ بوو، ئەژنۆی شل بوو، زگی کەوتە دەهۆڵ و زوڕنا لێدان. ئیدی تاقەتی دووری و جودایی لەو هەموو شیرینیە خۆشانەی نەما. هێواش خۆی لە هاوڕێکانی دزییەوە و چووە ناو عەمبارەکە. ئۆخەش بۆ خۆم خەریکم کەس پێم نازانێ وەی لەم خۆشیە. دەرگای داخست و بیری لەوە کردەوە. ئێستا دێن و دەمدۆزنەوە، کەوایە باشترە کات بە فیڕۆ نەدەم. چەند خۆشە! منداڵەکان ئامادەی گەڕانەوە بوون. لەو کاتەدا مامۆستا زانی کە ئۆلیس دیار نییە. هەموو شوێنێکی بۆ گەڕان تا ئاخری دۆزیانەوە. بەڵام چۆن و لە کوێ؟ نەخۆش و پەرێشان لە عەمبارێکی خرت و خاڵیدا. ئۆلیس هێندەی شیرینی خواردبوو خەریک بوو حاڵی پێک دێ. ئای مامۆستا فریام کەون مامۆستا فریام کەون. تەنانەت نەیدەتوانی پێ هەڵگرێ و بڕوا. بە گارییەکی دەستی و بە هەر حاڵێک بوو ئەویان گەیاندە ماڵەوە. بە ناڵەناڵ چووە ناو پێخەف و چاوەڕوانی دکتۆر مایەوە. دکتۆر هات و پشکنینی بۆ کرد و وتی. کوڕی خۆم، هیوادارم لە ڕووداوەکانی ئەمڕۆ دەرسێکی باشت وەرگرتبێ و ئیدی واز لە چڵێسی بهێنی. پاشان ڕووی کردە دایکی ئۆلیس و وتی. خانم، بێتاقەت مەبە، کێشەی کوڕەکەت تەنها چڵێسییە، چاک دەبێتەوە. دایکی هەناسەیەکی ڕەحەتی هەڵکێشا. ئەوسا چوو کەیکی شوکلاتی بۆ دوکتور بهێنێ، بەڵام لە کەیکەکە تەنیا تیکەیەکی زۆر چکۆلە مابووەوە.